سبارت به همان فرصت و کارم دلوفانی مددین راست خود لندن و لکلمان ده دلوفان سلام لبید دلوفان شف باش دلوفان یه نخوش بود بریانه ها منه دلوفان بریانه های نخوش بود ایویا سلامتی بود تدخوازیم بریا بود شای سلامتی بخوازیم دلوفان عماده دین که لندن دیدیم مبیتن لسر وی جوری پروستات یعنی من شیر پنجا کتوشی شابو یا که هیا نها دیانیه که چه جوره شیر پنجه که سرطانه که کتوش بو یا همو مدیای بریتانیا یا حساب که یا جهانی بخواه سرقال کریم زور باشه دلوان آماده دلوان مگو تیویا سلامتیه بو تدخوازین دست پی که بزانین که اف چه جوره شیر پنجه که توشی شابویا؟ امکاته ایو بینرانش باش عباس ام رو دوی اوی کش چی بکنگ هم بلاوی کرده و که شا چارلس سی سیم توشی نخوشی شیر پنجه بوا حوالکه لبریتانیا دنگی داوته و عملکات ایگ دا که هفته رابردو اما دزانین شا چارلس سی سیم نشترگری اکی کرد لهمان که دا بوککشی هاوسری ویلیامی کوراگورکی اویش نشترگری بوکرا ام هوالی که یعنی بربلاو بولا بریتانیا که بوککی و شا چارلس سیمیش نشترگری هم بوکراوا دوی هفته یک یعنی استا او بلاو کراواتاوا که نمروا چارسری شیرپنجه ورده گرد اما بجوری راگندراوی کشکی بکنگهام دەگوترێت شا چارلسی سێم بۆیە ئاشکرای کردووە کە نەخۆشی پرۆستاتی هەیە بۆ ئەوەی هۆشیاری لای پیاوانی بەریتانیا دروست بکات کە ئەوانیش بچن پشکنین بکەن و بزانن بارودۆخی پرۆستاتی ئەوان چۆنە بابلین NHS کە دەکاتە دەستگای تەندروستی نیشتیمانی بەریتانی بڵاوی کردۆتەوە دوای ئەوەی کە شا چارلسی سێم ام حوالی بلاو کرده و داوای کرد که پیوانی بریتانیا بشن پشکنی بکن ده گوترید رجه ایکی زور لپیوانی اوانی که تمانیا سروی پنجا ساله عباس هاتونه و نشترگه ببوره پشکنینی پروستاتیان کرده و در کوتوه لهر سی پیاو یکی کن اوانی که تمانیا سروی پنجا ساله نخوشی پروستاتیان هیا نخوشی پروستات دکری بلین نخوشی کی و مترسیدار نیا بلام کاته که توشی شیرپنجه پروستات دەبێت ئەو کاتە دەبێت لە ژێر چاودێری دابێت هەرچەندە ئەم نەشتەرگەریەی بۆ کراوە بەڵام کۆشکی بەکینگهام دەڵێ ئێمە ناڵێین کە شیرپنجەکەی شیرپنجەی پرۆستاتە بەڵکو شیرپنجەیەکی دیکەیە دوای بڵاوبوونەوەی ئەم هەواڵە پزیشکەکانی شا چارلسی سێم ئاگاداریان کردۆتەوە کە نابێت کاروبارەکان ڕابپەڕێنێت ئەوانەی کە ڕاستەوخۆ لەگەڵ خەڵکن بۆ نمونە کۆبوونەوەکان یاخود لە شوێنە گشتیەکان ئەوانەی کە دەبێت کۆبوونەوە لەگەڵ هاوڵاتیانی بەریتانیا یاخود لەگەڵ حکوومەت یاخود لەگەڵ سیاسەتوانەکان دەبێت ڕابگرێت ویلیامی کوڕی هەرچەندە لە بارودۆخێکی باشدا بەڵام ئەویش بۆ ئەوەی پشتگیری باوکی بکات هەموو کارە گشتیەکانی خۆی ڕاگرتووە هاوسەرەکەی ویلیام بە کاروبارە گشتیەکان هەڵدەستێت لە داهاتوودا بۆ ئەوەی شوێنی شوێنیان پڕ نەکاتەوە بەڵام هەندێک لە ئەرکەکانیان جێبەجێ دەکات ئەمە لە کاتێکدا کە هاری کوڕیشی لە ئەمریکا هەرچەندە پەیوەندیەکانیان باش نەبوو بەڵام لە ژێرەی میدیا بەریتانیەکان لە ماوەیەکی نزیکدا دەگەڕێتەوە بەریتانیا بۆ ئەوەی سەردانی باوکی بکات